ئەو هەموو زەریبە و هەموو خۆ کۆمپانیا نییە کاکە، ئەمە کۆمپانیامان هەیە فڕنیەکە دوو فەردە ئاردیالێنە تەندورە شالەیە و مادەکە و ماشەکە خلاص. سەرەتا بەخێرهاتنی کەناڵی ستاندار دەکەین کە بەداوای ینی بەدواداچوون بەدوای کێشەکانی خەڵکەکەن. بەڕاستی لێرانە ئێمە چەندین جارە داوامان لێکرێ ئیجازەی نوێکەینەوە، نزیکەی 5 ساڵە من ئیجازەم نوێ نەکردەوە لەبەر نەعەدالەتی زۆر. یەک لەو نەعەدالەتیانە مەسەلەن بە بڵێ بڕی پارەی زۆرن لێ وەرەگرن، فەرقی قەزا و فەرقی قەزا و نەعیە و شارەوانی و گوند و یعنی فەرقیان پێ ناکەن، یعنی جیاوازی نییە لە نێوانیان، جیاوازێکی کەمە، یعنی ئەگەر شەش بی زۆر زۆر کەمانی لە داشکانەکان. ئێستاش بڵێی غازمان نادەنێ لە هەموو شوێنێک ئەرک و ماف هەیە، حکومەت حەقە ئەرک و مافمانی جێبەجێ بکات. سەرڕاوێک کە من چەند ساڵە ئەو هەموو زەڕیبەیە دەین، هەر گرفتێک بێتە پێشێ لە ناناوەخانەکان یەکەم شت غاردان نانەوەخانەکان وەڵا غاز و نادەینێ، ئی توجار نەدەنێ بەڵام ئی حکومی نادەنێ. پەناو لۆ چ بردێت غاز نێ ئێستا؟ پەنا وەڵا لۆ داری، ئێستا بە داریا ئیشەکەم، بە داریش بەڕاستی زۆر ناخۆشە، چاو نەزورێنەوە، کۆخن دایم کۆخن دێتێ، یانی نەخۆشە بین، زۆر زۆر ناخۆشە بە داریش، بەڵام چارە نییە، یانی عیلاج نییە، یانی لە بێ ناچاریان ئەو شەیەکەین. بڵێ ئێستا کێشێت کەش بڵێ کێشێت کەمان هەیە، زەربەی زۆر وەرەگرن، زەریبەکە بڵێ لە جێیەکی 105 هزار ئی دانەوێڵەیە، هەنی مشکلەکە لێرەیە، دانەوێڵە لە هەموو شوێنەشی کە باج لێوەرەگری ئەو 105 هزارەی ساڵانە دەبی هارد لۆ دابین کە، یان غاز لۆ دابین کە، یان ئارد لۆ دابین کە، یان غاز یان نەوت لۆ دابین کە، هیچیان دابین ناکا، پارەکەش وەرەگرن 105 هزارەکەی کە ساڵانە ئەو پارە لێت لەسەر ئێکستا پاش 20 ساڵ کەش بچی و پارە دەبی هەر بدەی. ئەوە ناوم لێ دە تۆمار کرایە، ئیجازەم بەسەر چووە 5 ساڵە 505 هزاریانم لێ وەرەگرن بچم، ئەوە نییە بڵێ وەڵا وەرناگرن، بەڵام لێرکانە لە ناحیەی یەکەم شت غاز لەسەر مە قەتعەکەن، یەکەم شت بە ماوێرن، یەکەم شت ئەوە ئەمە عقوبە ئەدەن لە زێتی هەموو شتەکی و ئەزان ئەمە بەس ئەمە غازەکەی سەرفەکەی 50 هزاری کرێکاران لێ وەرەگرن، 100 هزاری 116 هزاری تەندروستی لێ، 600 700 هزاری زەڕیبەن لێ وەرەگرن، بێ لە ئەوەی کە مەسەلەن بیمەی ئەوە بیمەکەی هەر ناڵێم، بیمەکە بڵێ نەفەری 600 هزارە ساڵێ. ئێستا ئەو شاگردەم هەیە فەقیرە دەبی کرێ چییە، صاحب عایلەیە، دەبی بە 10 هزارە لە کرێ من ئیشەکە، دەبی ساڵێ دوو مانگان لۆ زەڕیبەی لۆ بیمەی ئیشی بکە، ساڵێ دوو مانگان لۆ بیمەی ئیشی بکە، ئەو جارەکەی مانگەک و قسوور ببێ ئیش بوو لە بێغازیان، یعنی کەسێک نهات ئاوڕ لدا، حکومەت نهات بڵێ کاکە تو وەرە کاروباری کۆمەڵایەتی یان ئەوە بڵێ وڵات تو بیمەیە لەمە وەرەگری، وەرە لۆ بێ ئیش بووی، وەرە با عەقد بدەینەوە. ئێستا لە محافەزەی سلێمانی وەرە لە کفری و کەلا ڕاوەرە دێوە پێنجوێن و دێوە قەڵازێ و ئەچیەوە هەتا کۆیەش، لە کۆیەش وەرناگیرێ، یعنی کۆیە هام بڵێ سەر بە محافەزەی هەولێرە بە 39 هزار ساڵانە کارتی خۆیان لە تەندروستی نوێ ئەکەن و خەلاس. بەس لە محافەزەی هەولێرێ بەس کۆیە نەبی، یعنی بەس کۆیە نەبی، ئەوان کە هەمووی دەبی ئەو پارەی بدەن لە محافەزەی هەولێرێ. بە دیاریکراوی چەند وەسیلە نوێکردنەوە؟ بە قورئان سەر ئەنی ئەگەر بە بیمەوە حساب کەین سەری ملیۆنیە بە بیمەوە، بەڵێ. ئەوەش گرفتێکی زۆرە، ینی دەست نەگری، ینی ساڵانە ماوەندە داهاتە نییە لێرانە 500 نانە چەکەین، ئەو 500 نانە ئێستاوتە 600 نانمان کردیە، 200 100 قسوور نان لەسەر مێزیە لە بێ بازاڕیان زاتوەرە چەکە، ینی لەو ینی حسابی چۆی ناکات. لە شاری کفرنی هەیە 3000 نانێکا، لێرکانامە 500 نانێکەی نۆچی حسێبین لە زەریبەی. داواکاری چیەکە؟ داواکاریم ئەوەیە مەسەرەن وەچی سلێمانیە بی، وەچی محافەزەی سلێمانیە بیت، وەچی ئیدارەی سلێمانی، بەسەرەن بڵێ بە 39 هزار کەرە کاکە بە 100 هزاریش بی مشکلە نییە ئەوەی تەندروستی، بەس ساڵانە کار تەندروستی بکەین، نەک ئەو هەموو زەریبە و هەموو خۆ کۆمپانیا نییە کاکە. ئەمە کۆمپانیامان هەیە فڕنیەکە دوو فەردە ئاردیالێنە تەندورە شالەیە و مادەکە و ماشەکە خلاص، دوو مێزی شالێنە. ئەنی خۆمە کۆمپانیامان نیە کاکە ئەوم پارەی لە فڕنیەچیەکانی محافەزەی هەولێر وەرەگرن.